یەکێک لە پاڵاوگە گەورەکانی نەوتێرەمی کوردستانە. سەرەڕای گوشارەکانی حکوومەتی عراق بەڵام لە کارکردن بەردەوامە. ڕاوشکارێکی سەرۆکی حکوومەتی هەرمی کوردستان بۆ کاروباری وزە پێی وایە فشارەکانی حکوومەتی عراق کاریگەریان لەسەر هەناردەکردنی نەوت نابێت و ئەوان بە جۆرەی دەستور مامەڵە دەکەن. ئەبینم کە فشارەوە سەرنددیێک و کۆمپانیە هەندێک هەرێمیجیکەن کاریتکە هەندێکی ناوەڕاستەوەکی کارە خەدەماتە بێژنەکەن خوسیای بدی نەەکەشن ئەم دێ ناوێت وایخستن لستە ڕەشدا احتیممالە هەنگزانن عێراق باشوورە عێراق ناوەڕاستە عێراق نفتە کا زورا لێ ڕژێ پتر سێ میلیون بەرمیلیون نفتەیژێ دەرکەون ئەو کۆمپانیت بەردەوا منندێک کارە خوکەن. تێستا دوو کۆمپانیای بواری خزمەت گوزاری نەوت کشاونەتەوە و کۆمپانیایەکی دیکەش مۆڵەتی سێمانگیداوە بۆ کشانەوە. بەڵام بەڕای شارەزایەکی بواری نەوت کشانەوە یەو کۆمپانیانە هیچ کاریگەریکی نابێت و چەندین کۆمپانیای دیکە هەیە داوایان کردووە شوێنیان بگرینەوە. ئەو کۆمپانیانەی کە کشانەوە تا ئێستا لە هەرێمی کوردستان سەرجەمیان کۆمپانیای خدمەت گوزاریە و شەریکاتی خدەماتە هیچ کاریگەریان نابی لەسەر بەرهێنانی نەوت. کۆمپانیە سەرچیەکان کە بەرپرسن لە بەرمێنانی نەوت و هەنارکردن نەفت ئەوانە بەردەوامن بۆیە هەنارکردن نەفت لە هەرێمی کوردستان هیچ کەمی نەکردەوە و دەتوانرێ زۆر بە ئاسانی کۆمپانیای تر ئەم خزمەت گوزاریانە جێبەجێ بکە بە تایبێت کۆمپانیایەکانی ئاسیاوی کە بە ڕەنگە بنر خەچکمتر کارەکانی خۆیان جێبەجێ بکەن. هەروەها ئەنجومەنی وەزیران لە دواین کۆبوونەوەی دادوپاتی کردەوە هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک دەستبەرداری مافوشایی سەدە سووریەکانی نابێت و ملکەچی هیچ فشار و هەڕەشەیەکی حکوومەتی فیدراڵیش نابێت کە دەیەوێت مافەکانی خەڵکی کوردستان پێشێل بکات. سەرباری بڕیاری دادگای فیدراڵی هەناردەی نەوتی هەرێمی کوردستان بۆ دەرەوە بە هەمان بڕی جاران بەردەوامە. شانەوەی هەندێک کۆمپانیای بواری نەوتی شارەمی کوردستان تەنها لە بواری خزمەتگوزاریە و وەزارەتی سامانە سروشەکان کۆمپانیا چینیەکان دەکاتە جێگرەوەیان. ڕێناز سعالی، کوردستان 24، هەولێر.